بەڕێزان شوفێرانی بەڕێز ئەم کاتۆ باش من ئەندازیار شێرزادم لە سەنتەری کۆمپیوتەری ئارازەوە. پێویستە ساڵانە جارێک ئارفلۆ پاک بێتەوە، بەڵام بۆ ئەو وەرزی گەرمایە کە ئارفلۆ خۆی گەرمە پێویستە پێش پاکردنەوە چەند دەقیقەیەك لە بەرموباریدا یان سپلیتی ڕابگریت تاکو تەواو سارد بێتەوە. ئینجا بە سپرای سووری لێ بدەیت و پاکی بکەیتەوە. خۆ ئەگەر هەر بە گەرمی سپرای لێ بدەیت، چونکە سپرە خۆی ساردا، ئەگەری هەیە ئەساسەکانی ناو ئارفلۆ بسووتێنیت. جا بۆ ئەوەی ئارفلۆ سەلامەت بێت، پێویستە تەواو ساردی بکەیتەوە. ئینجا سپرای لێ بدەیت و جوان پاکی بکەیتەوە. فرمانی ئارفلۆ ئەوەیە ڕێژەی ئەو هەوای کە بدکشێنی ساردا بۆ بزوێنەر دەچیت دەیپەیوێت و بە عەقڵ دەڵێ ڕێژەی هەوا ئەو بڕێیە تۆش ئەمەندە بەنزین بە نۆزڵەکە بنێرە. جا ئەگەر ئارفلۆ پیس بوو یان هەوازین هەبوو بە خارجی ئارفلۆ هەوا داخڵی بزوێنەر بوو، عەقڵ نازانیت بە دیاریکراوی ڕێژەی هەوا چەندە. بۆی لەم حاڵەتەدا عەقڵ کوێرانە بەنزین بۆ نۆزڵەکان دەنێرێت و ئۆتۆمبیلەکە زیاد بەنزین سرف دەکات و کەمێکیش جووکەڵی ڕەش دەکات و ئارپیەمی ثابت نابێت، واتە سرۆڵی یاری دەکات. لە هەمان کاتدا ئەو ئۆتۆمبیلە گێر ئۆتۆماتیکن زۆر جارەگە ڕێژەی هەوا زۆر ناجیگیر بوو، خۆپێکدادانی گێر دروست دەبێت یان گێر تێکەڵ دەکات.